تابەت گەشتیارە عەرەبەکان مناڵیان پێ لە قەرا مناڵی شیرە خۆریان پێ لە قەراغ ئاوەکە دایان ناوە، ئەم مناڵەکانیان بەرزەکەنەوەی خەنە ناو ئاوەکەوە، نی مەترسی هەیە لەسەر سەلامەتی گیانیان هەر. لە دوای ئەو حاڵەتی خنکانەی کە 6 ڕۆژ لەمەو پێش لە سەرچاوەی زەڵم لە ئەحمەداوا ڕوویدا و تاوەکو ئێستا چارەنووسی ئەو کچە گەشتیارەی کە کەوتووەتە ناو ئاوەکەوە نادیارە، بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری هەڵەبجە ئیجرائاتەکانی توند کردۆتەوە و ئەمڕۆش کۆمەڵێک ڕێکاری بەرامبەر ئەو شوێنانە دەست پێ کردووە گرتووەتە بەر کە زیادەڕەویان کردووە. کاک هەورامانم لەگەڵدایە. کاک هەورامان، سڵاو لێ بێ، چیتان کردووە؟ من ئەزانم پێشتریش ئیجرائات هەر هەبووە، بەڵام لە دوای ئەم حاڵەتەوە چیەکەن؟ ئەمڕۆ لەسەر فەرمانی بەڕێز بەڕێوەبەری گشتی گەشتوگوزاری هەڵەبجە بە هاوکاری و یارمەتیدەری بەڕێوەبەرایەتی ئاسایشی پارێزگای هەڵەبجە و یاریدەدەرێتی ئاسایشی خورماڵ زیاتر لە 25 شوێن قەردێلەی سووری لێدراوە و زنجیر و قفڵی لێدراوە و چەند شوێنێک ئیجراتیان بەرامبەر کرا و سزا دراون و کۆی ئەو شوێنانە بانگێشت کراون بۆ بەڕێوەبەرایەتی گشتی گەشتوگوزاری هەڵەبجە، لەوێش ئیجرا دەکرێت و لەوێش لەسەریان پابەند دەکرێت کە پێویستە ئەو بەربەستەی کە هەیانە لەسەر قەراخی ئاوەکە مەرجی سەلامەتی وەکو پێویست نییە، پێویستە مەرجەکان توندتر بکرێنەوە و بۆ ئەوەی حاڵەتی خنکان ڕوونایەوە ئیجرائاتەکان لە سبەینەوە توندتریش ئەبنەوە. ئەو شوێنانەی کە قردێلەی سوورتان لێیاوە چییە؟ کێشەکەیان چییە؟ کێشەکەیان ئەوەیە یانی ئێمە ئەوە 2 ڕۆژە ینی بە چڕی گەڕان و پشکنینمان دەست پێ کردووە، پێشتریش هەر چڕ بووە، بەڵام 2 ڕۆژە تیمێکی تایبەت هاتووە لە سۆرانەوە، ئەوان بە چڕی دەستمان پێ کردووە هەموومان. ئێمە لە دوێنێوە ینی پێشتریش ئەم حاڵەتانەمان بینیوە، پێشتریش ینی گوێ پێنەدانێک هەیە لەلایەن گەشتیارانەوە، سەلامەتی خۆیان ناپارێزن. بەڵام ئێمە زۆربەی شوێنەکان کە گەڕاوین بینومانە تابەت گەشتیارە عەرەبەکان مناڵیان پێ لە قەرا مناڵی شیرە خۆریان پێ لە قەراغ ئاوەکە دایان ناوە، ئەم مناڵەکانیان بەرزەکەنەوەی خەنە ناو ئاوەکەوە، نی مەترسی هەیە لەسەر سەلامەتی گیانیان. هەر تەنانەت ئەم ئاوە ئەوەندە ڕێژەکەی زۆرە، ئەوەندە خێرایە، ئەوەندە ساردە، یعنی و شوێنی سەرچاوە ئاویەکە شوێنێکی جوگرافی سەختە. بۆیە ئێمە لەبەرئەوەی ئەم حاڵەتانە دووبارە نەبنەوە و پێویستە یعنی ڕێکار و مەرجی توندریش ئەسەپێنین بەسەر ئەو شوێنە گەشتیاریانەوە. ئەو شوێنانەی کە کراونەتەوە بە قادرمە ئەچنە سەر ئاوەکە پێویستە بەربەست بکرێت یاخود چی؟ ئەم شوێنانە پێویستە، ئێمە پێشتریش ئیجرائاتمان کردووە، پێویستیش چەند شوێنێک هەبووە سزا دراون و داشخراون و ئاگادارکردنەوەیان بۆ چووە، ڕێنماییان پێدراوە زۆربەی زۆری شوێنەکان، یانی ئەم سەیرانگا بەتایبەت ئەم هاوینە هەوارە شوێن نییە ئاگادارکردنەوەی پێ نەدرابێ، شوێن نییە لەسەر ئەو بابەتە بانگێشت نەکرابێ، غەرامە یانی زۆربەی شوێنەکان غەرامە کراون، سزا دراون و ئاگاداریش کراونەتەوە، بەڵام یانی ئەوە هەستەکەی پابەند نابن بە مەرج و ڕێنمایەکانەوە و بۆیە ئێمە مەرج و ڕێنمایەکانمان توندتر کردووەتەوە و چاوپۆشی لە هیچ کەسێک ناکەین.